لەلایەن باشترین و بە ئەزموونترین مامۆستایانی سلێمانیەوە دەوترێتەوە. مامۆستایانی بیرکاری، ئەکرەم ئیکرام، ئالان بارام، عەبدولڕەحمان سدیق، سامان عەبدولڕەحمان. مامۆستایانی کیمیا، عادل محەمەد کەریم، ڕێبین مەحمود محەمەد. مامۆستایانی عەرەبی، سیروان عەبدولڕەحمان. مامۆستایانی فیزیا، ئاسۆ جیهانگیر عەبدوڵڵا، خەلیل عەبدولکەریم حەق موڕاد. مامۆستایانی ئینگلیزی، زانا کاکەبرا، گۆران محێدین. کوردی، ڕزگار سابیر عەزیز، زیندەزانی، کاوە ئەحمەد محەمەد. ساڵانە چەندین فیستیڤاڵی تایبەت بە خوێندکاران ساز دەکەین بۆ ئەوەی بتوانن بە دەروونێکی ئارامەوە پێشوازی لە پۆلی دوانزە بکەن، شێوازەکان و هونەری کۆششکردنیان فێر دەکەین لەلایەن باشترین ڕاهێنەرانی بوارەکەوە. بۆ هاتوچۆی خوێندکاران پاس دابین کراوە. تا کۆتایی ساڵ لەگەڵتان بەردەوام دەبین. پەلە بکە و ناوی خۆت تۆمار بکە. پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی، تەنیشت سەرپەرشتیاری پەروەردەیی. ژمارەی مۆبایل، 0770 261 44 34 یان 0750 858 94 93. پەیمانگای سلێمانی، خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. هەر ئێستا پەیمانگای سلێمانی خولی ئاڵتونی بۆ سەرجەم خوێندکارانی پۆلی دوانزە ڕێک دەخات. پەیمانگای سلێمانی خاوەنی زۆرترین خوێندکار و زۆرترین نمرەی بەرز. تاکە پەیمانگا لە هەموو کوردستان کە زۆرترین وانە لە خولەکاندا دەخوێنرێت و تاقیکردنەوەی وەرزی بە خوێندکاران دەکرێت. خولەکە لەلایەن باشترین و بە ئەزموونترین مامۆستایانی سلێمانیەوە دەوترێتەوە. مامۆستایانی بیرکاری، ئەکرەم ئیکرام، ئالان بارام، عەبدولڕەحمان سدیق، سامان عەبدولڕەحمان. مامۆستایانی کیمیا، عادل محەمەد کەریم، ڕێبین مەحمود محەمەد. مامۆستایانی عەرەبی، سیروان عەبدولڕەحمان. مامۆستایانی فیزیا، ئاسۆ جیهانگیر عەبدوڵڵا، خەلیل عەبدولکەریم حەق موڕاد. مامۆستایانی ئینگلیزی، زانا کاکەبرا، گۆران محێدین. کوردی، ڕزگار سابیر عەزیز، زیندەزانی، کاوە ئەحمەد محەمەد. ساڵانە چەندین فیستیڤاڵی تایبەت بە خوێندکاران ساز دەکەین بۆ ئەوەی بتوانن بە دەروونێکی ئارامەوە پێشوازی لە پۆلی دوانزە بکەن، شێوازەکان و هونەری کۆششکردنیان فێر دەکەین لەلایەن باشترین ڕاهێنەرانی بوارەکەوە. بۆ هاتوچۆی خوێندکاران پاس دابین کراوە. تا کۆتایی ساڵ لەگەڵتان بەردەوام دەبین. پەلە بکە و ناوی خۆت تۆمار بکە. پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی، تەنیشت سەرپەرشتیاری پەروەردەیی. ژمارەی مۆبایل، 0770 261 44 34 یان 0750 858 94 93. پەیمانگای سلێمانی، خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. بۆ شەرحکردن و شکارکردنی کۆمەڵی بابەتی دیکە لە وەحدە یەکەم چەند بابەتێکمان ماوە ئەمڕۆش کاتژمێر سێ تا پێنج لە خزمەت ئێوە دەبم لە پەیجی پەیمانگای سلێمانی لە فەیسبوک هەروەها لە یوتیوبیش پەیمانگای سلێمانی لەوێ دەتوان ڕاستەخۆ بینەری ئەم وانانە بن. ئەمڕۆ چەند بابەتێکمان هەیە کە باسێکین بە پشتیوانی خوای گەورە مێرەبان بۆ ئەوی تۆی بەڕێز و خۆشەویست بەرچاوڕوون بیت و بتانی ئەو بابەتانی کە پرسیاری لێیەتەوە بتانی وەڵام بیتەوە بە جوانی و بە دروستی. ئەمڕۆ دەچینە سەر بابەتێک کە بابەتی الأنماط الأدبية واتە نەمەتەکان. کۆمەڵێ بابەتمان هەیە یان چەند نەمەتێکمان هەیە لە پۆلی دوانزەیە کە لە شعری مەسا و لە وەحدە یەکەما دوو نەمەتیان باس کراوە، ئای ئێمە چۆن بتوانین ئەم نەمەتانە بناسنەوە؟ نەمەتەکان، یەکەم نەمەتی وەسفیمان هەیە بەڕێزان، النمط الوصفی، ئەمە یەکێکە لە نەمەتەکان کە لە وەحدەی یەکە باس کراوە لە قەسیدەی مەساء، هەروەها النمط الإيعازي الإرشادي، نەمەتی ئیعازیمان هەیە بە هەمان شێوە لەگەڵ نمط البرهاني، نەمەتی بورهانیشمان هەیە، ئەم سێ نەمەتەمان هەیە، بەڵام ئێمە تەنها باسی ئەم دوو نەمەتە ئەکەین و تەرکیز ئەخەینە سەر نەمەتی ئیعازی. یەکەم نەمەت نەمەتی وەسفیمان هەیە بەڕێزان. نەمەتی وەسفی وەسف ئەکرێ بە دوو بەشەوە، ئەمە وەکو زانیاری مەوسوف و واسیفمان یاخود وەساف. مەوسوف ئەو کەسی کە تۆ وەسفێکە شتێکە یاخود کەسێکە کە وەسفێکە پێوترێ مەوسوف. واسیف ئەو کەسێک کە وەسفەکە ئەکات، ئەوان ئیسم مەفعولە ئەمیان ئیسم فاعلە. واتە بۆ نمونە ئەگەر من ئێستا وەسفی تۆ بکەم، وەسفی بەڕێزت بکەم، من واسیفم، تۆ مەوسوفی. با بڵێین تۆ وەسفی من ئەکەی، باشە؟ تۆ واسیفی یاخود وەساف من مەوسوفم. بە ئیعتیباری من دوو بەشە، خارجی و داخلیمان هەیە، واتە خارجی ئەم شکل و شێوەی کە ئیسە ئەیبینی پێوترێ خارجی، تۆ دێی من ئەبینیت، شکل و شێوەی من، جل و بەرگم، ڕوخسارم وەکو خۆی، ئەمە پێوترێ خارجی. داخلی نەمەتی بڵێن لە ئیعتیباری داخلیەکە سیفاتە مەعنەویەکانی منە، لەوەی باشم، خراپم، زیرەکم، تەمەڵم، دڵسۆزم، هەرچیەکم، ئەوە سیفاتی مەعنەویە کە تۆ هەستی پێ دەکەی بە حاسەکان نایبینی کەواتە خارجی ڕوخساری دەرەوە و داخلی سفاتە معنەوەکانە بە اعتباری تۆش کە وەسفەکەی دوو بەشە مەوضوعی مانەیە وەکو خۆی واتە بۆ نمونە ئێستا تۆ وەسفی من بکە باشە وەکو خۆی خارجی وەسفم بکە چۆنم وەکو خۆی بزەبت واقع چۆن ئەو خۆی باسی بکەی داخلیشم چۆن وەکو خۆی باسی بکەی یعنی ذاتی خۆ تێکەڵ نەکە وەکو خودی خۆم لە واقع چۆنم. کەواتە ئەمە وتمان نەمەتی وەصفی مەوسوف وەکو خۆی کە من واقعیان چۆن بە خۆی وەسم بکەی ذاتیان داخلێن چۆن و خۆی باسی کە ئەمە کاتێ مەوضوعی بێت. بەشی دووەم با داتاشەکەمان هەڵبێت. ئێستا بەشی دووەمیش باسەکەین. کرێ تۆزێ چاوەڕێن کارەبای کوردستانە. بەڕێزان تەبعەن پەیمانگای سلێمانی خولی بەهێزکردنێ لە زستان و هاوین و لە ئێستای خولی سانە هەیە لە ڕۆژانی هەینی و ڕۆژە پشۆکان خوێندکاران دەتوانن سەردانی پەیمانگای سلێمانی بکەن بۆ وانەکان. کۆمەڵی مامۆستای زۆر بەڕێز و زۆر بە توانا لێرە هەیە لەم پەیمانگایە دەرسەڵێنەوە. ئەتوانن سەردانی پەیمانگای سلێمانی بکەن. پەیمانگای سلێمانی لە شاری سلێمانی گەڕەکی مامۆستایان بەرامبەر پارکی ئازادیە. دەتوانن ڕۆژی جومعە ڕۆژانی دیکە سەردان بکەن، بەڵام ڕۆژانی جومعە خولی ستانە هەروەها و ڕۆژانی پشووش خولانی ستان بەردەوام و زۆرترین وانە لێرە ئەوترێتەوە. ئەو بۆ پێشەوەی کە بگەڕێنە سەر بابەتی خۆمان ویستم ئەم زانیاریتان پێ بڵێم لەسەر پەیمانگای سلێمانی. بەڕێزان ئێستا ئێمە دەگەڕێنەوە سەر بابەتەکەی خۆمان کە وتمان ئەگەر وەس مەوسوف بە اعتباری ئەوەی کە دوو بەشمان هەیە خارجیمان هەیە لەگەڵ بڵێ مەوسوف کە وەصف بکرێت خارجی و داخلی، وتمان خارجی و داخلی، خارجی سفاتەکانی دەرەوەیە داخلی سفاتەکانی ناوەوەیە، بەڵام بە اعتباری ئەو کەسێک کە وەصف ئەکات دوو بەشە مەوسوفمان هەیە، واتە بە اعتباری مەوسوف دوو بەشە. مەوضعی وتمان وەکو خۆی لە حەقەتە ئەو کەسە چۆن بێ بەو شێوازە وەصفی بکەی، بەڵام ذاتی تۆ چۆن ئەیبینی، بۆ نا تۆ ئێسا من چۆن ئەبینی، وانێ هەم لە ڕووی خارجی هەم لە ڕووی داخلیەوە، واتە لە ڕووی ئەوەی کە ئەکرێت تۆ بە باشی من ببینی، بە جوانی من ببینی، ئەکرێت بە دیوەکەی تریشا بە خراپی من ببینی، بە ناشرینی من ببینی، یعنی ئەم پێوتر ذات، ذاتی تۆ تێکەڵی ئەو شتا بێت. با بە نمونە ڕوونی کەینەوە. دێڕە شعرمانەیە سێ دەرمانەیە سەیکن ئەم سێ دەڕە لە شعرەکەی مەساء هەرسێکیان نەمەتی وەصفین. السحب تركض في الفضاء الرحب ركض الخائفين والشمس تبدو خلف صفراء عاصبة الجبين والبحر ساج صامت في خشوع الزاهدين. ئەم سێ دێڕە لە دێڕێکەمەڵی هەورەکان ڕائەکەن لە ئاسمانێکی فراواندا ڕاکردنی ترسنۆکەکان، خۆر لە پشتەوە زەرد هەڵگەڕاوە نێوچەوانی بەستووە و دەریا بێدەنگە لە شوێنی خۆی وەستاوە وەکو کەسێکی دونیانەویست و لە خواترس. ئەگەر سەیکە ئەمە نەمەتی وەسفێ تەبعەن بە اعتبار ئەوەی تەبعەن یەکەم نەمەتەکە نەوعی وەسفەکە چۆنە لەم سێ دەڕە خارجیە، چونکە باسی چیمان بۆکە؟ باسی دیمەنی دەرەوەمان بۆکە، باسی سروشتمان بۆکە، باسی دیمەنێکی وەرزی پاییزمان بۆکات، کەواتە نەمەتەکە نەمەتێکی وەسفیە چونکە خارجیە، ئەڵێ هەورەکان ڕاکەن، خۆر، دەریا، باسی ئەومان بۆ کەواتە سروشتی دەرەوەمان بۆ باسەکە، ئەمە خارجیە. بەڵام بە اعتبارەوەی کە چییە ذاتیە، چونکە بۆ ئایا هەور ڕائەکا یان خۆر نێوچەوانە بەسێ یان دەریا بێدەنگە، ها تەشخیسی تێدایە، تەشبیهی تێدایە، کاتێک سەوە تەشخیصە، السحب تركض والشمس عاصبة الجبين و تەشخیصە والبحر ساج و تەشخیصە، تێگەی؟ کەواتە هەر کاتێ تەشخیصی تێکەوت ذاتیشە بێ. ئینجا بۆیە خارجی ذاتی گرنگە، تەقریبەن چەند جارێک لە وزاری کە نەمەتی وەسفی هاتبێتەوە خارجی ذاتی بووە. تێگەی لەم؟ لەبەرئەوەی یانی خۆی نەمەتی وەسفی وەکو موئەشیراتی باس نەکراوە، لە وەحدەی شەشا بۆ وەحدەی شەش تەرک کراوە، بۆیە یانی نەمەتی وەسفی کەمتر هاتۆتەوە و کاتێکیش کە هاتۆتەوە زیاتر خارجی ذاتی بووە. بەڵام با بین ئایا چۆن ئێمە نەمەتی وەسفی بناسینەوە. یەکەم ئوسلوبەکە خەبەری، ئەگەر سێ هەرسێ دێڕەکە بکەین، ئێمە دوێنێ دەرسی ڕابردوو باسی چیمان کرد؟ باسی ئوسلوبمان کرد. والسحب تركض والشمس تبدو والبحر ساج تا کۆتایی، ئەمە ئوسلوبەکە خەبەریە، چونکە هیچ ئوسلوبێکی ئینشایی لەم سێ دێڕەیە بوونی نییە، کەواتە ئوسلوبێکی چیە؟ خەبەریە. و خاڵێکی تر کە لێرە بوون هەیە مشتقات. تەمەن مشتقات چییە؟ اسم فاعل، اسم مفعول، صفەی مشبهە، صیغەی مبالغە، مانە پێوان ئەوترێ مشتقات. ئەگەر سەیکەین خائفین اسم فاعلە، صفراء صفەی مشبهەیە، عاصبە اسم فاعلە، ساجین اسم فاعلە، صامتون اسم فاعلە، زاهد اسم فاعلە. تەمەن مشتقات صفەن، تۆڵی اسم فاعل، اسم مفعول، صفەی مشبهە، صیغەی مبالغە، ئەمانە نەعتن، واتە وەصفن. کەواتە ئەم وەصفانە کە بوونیان هەیە یعنی لە نەمەتی وەصفیە مشتقات زیاتر بوونی هەیە. بۆیە دایمەن کە ئەڵێن ئوسلوبەکەی خەبەریە، دەرسی ڕابردوو باسی ئوسلوبی ئینشاییمان کرد لەگەڵ ئوسلوبی خەبەریە. زیاتر ئوسلوبی خەبەریەکان بۆچی نەمەتی وەصف ئوسلوبەکەی خەبەریە؟ لەبەر ئەوەی تۆ خەبەر ئەدەی. ئێستا شاعیر هاتووە لە هەورەکان ڕائەکەن، خۆر نێوچەوانی بەسووە، دەریا بێدەنگە. ئێ باش ئەتوانی بڵێی وا نییە، وایە؟ شاعیر ئەڵێ هەورەکان ڕاکەن، وەڵا ئێمە نابینین ڕابکە، وایە؟ ئەتوانین بڵێین چی؟ ئەتوانین بڵێین وا نییە. کەواتە دایمەن ئوسلوبی خەبەری بوو، یعنی بۆ یەکێ لە مؤشراتی نەمەتی وەصفی چی ئوسلوبەکەی خەبەریە و مشتقاتی تێدایە، واتە اسم فاعل، اسم مفعول، صفەی مشبه، صیغەی مبالغە. تەبعەن مشتقات ئێستا تۆ لەوانەیە شارەزای زۆر لەسەر نەبێ ئەگەر نەتخوێندبێ لە خولێک یان دوو ساڵە نەبیت، چونکە ئەمانە لە وەحدەی دووە باسەکرێن. ئەو کاتە کە تۆ چوویتە وزاریەوە ئەو کاتە شارەزای ئەمە ئەبی کە ئەڵێی مشتقات تێ ئەگەی یعنی چی ئەڵێن، چونکە هەندێک بابەتمان هەیە پێوترێ مشتقات. لە وەحدەی دوو، لە وەحدەی سێ و لە وەحدەی چوارا ئەخوێندرێت. ئەمە وەکو نەمەتی وەسفی ئەوەندەمانە، بۆیە خارجی ذاتی لە هەمووی گرنگتر بووە، لە وزاریشە چەند جارێک ئەمە هاتووەتەوە. دەچینە سەر نەمەتی ئیعازی ئیرشادی، النمط الإيعازي إرشادي. ئەمە گرنگە، زۆرترین پرسیاری وزاری لە نەمەتەکان لەسەر ئەم بابەتە هاتووەتەوە بەڕێزان، کە نەمەتی ئیعازی ئیرشادی پێوترێ. مؤشرەکەی ئاماژەکەی چی؟ ئەمە بێ لەبەرکەن، چەند جارێک لە وزاری ئەمە هاتووەتەوە. اسلوب الانشاء الطلب الامر والنهی ئەمە لەبەرکە بۆکو ئەم وەکو مؤشر هاتۆتەوە وەکو ناسینەوەش پێویستمان بەمەیە واتە نەمەتی عازی زیاتر بەوە ئەناسرێتەوە بەڕێزان چیمان هەیە ئوسلوبەکە ئینشایی تەڵەبیە واتە ئەمر و نەهی و نیدا ئەمر و نەهی و نیدا بەتایبەتی ئەمر و نەهی ئەمری تیابێ نەهی تیابێ یان ئەمر و نەهی پێکەوە تیابێ یان نیدا تەمەمان نیدا یان ئەمر لەگەڵی هاتوو یان نەهی لەگەڵی هاتووە واتە جملەیەکتان هەبوو ڕستەیەکتان هەبوو ئەمری تیا بوو ئەڵێی نەمەتەکەی عازیە، نەهی تیا بوو ئەڵێی نەمەتەکەی عازیە، ئەمر و نەهی تێدا بوو بە یەکەوە هەر نەمەتەکەی عازیە، چونکە ئیعازە دەی تۆ ئەڵێی ئەو شت کارە ئەنجام بە. بۆیە گرنگترین شت ئەوەیە کە وتمان ئەمر و نەهی یانی ئەمە لەبەر کەن بەڕێزان. اسلوب الانشاء الطلبی الامر والنهی چەند جارێک لە وزاری ئامە هاتۆتەوە هەر وەکو خۆی موئەشیرەکەی هاتۆتەوە بۆیە پێویستە بەڕێزتان ئەمانە لەبەر کەن بۆ ئەوەی زیاتر چی بێت شارەزا بن لە بابەتەکە. سەیکەن ئێساڵێ شاعر لە شعرەکەی مەسا ئەڵێ لتكن حياتك كلها أملا جميلا طيبا. ئێسەوە لتكن ئەمرە یەکەواتە پێمان بوترێ ئەم دێڕە ئوسلوبەک نەمەتەکەی چڵ نەمەتەکەی عازیچکۆ ئەمرە دوێنێ باسم کرد وتم لی ئەگەر بە دوای فعلێکی مضارع هات کۆتایەکەی سکون بکەواتە ئەمرە یەکەواتەی سەوە ئەمر بێ نەمەتەکەمان عازیە ئەمانە. ولتملأ الأحلام نفسك في الكهولة والصبا ولتملأ ئەها ول ئەویش تملأ فعلێکی مضارع هاتووە کۆتایەکەی سکونە کەواتە ئەویش ئەمرە مادام ئەمری تێدایە ڕێک ئەڵێ نەمەتەکەمان نەمەتێکی چییە؟ نەمەتێکی ئیعازیە. ليكن بأمر الحب قلبك عالما في ذاتي آه ليكن أو تمن لي أوش يكون فعلك مضارعة سكونة كواتا أوش أمره. ئەمە، مات النهار ابن الصباح فلا تقولی کیف مات فلا تقولی، وە نەهیە. ئێ کەواتە ئەم دێڕەش چییە؟ نەمەتەکەی نەمەتی ئیعازییە. فدعی الکآبة والأسى واسترجعی مرح الفتاة فدعی مانیە وە ئەمرە، هەروەها واسترجعیش بریتییە لە ئەمر، کەواتە لێرەدا چیمان هەیە؟ دعی و استرجعی هەردووکیان ئەمرن، مادام ئەمری تێدایە کەواتە نەمەتەکەمان بریتییە لە نەمەتی ئیعازی. ئەمە بریتی بوو لە نەمەتەکان و بەڕێزتان ئاوا بیناسنەوە بە تایبەتی ئەمر و نەهی گرنگە و زۆرترین پرسیاری وزاری لەسەر نەمەتەکان هاتوتەوە ئەمە وەکو نەمەتەکان بەڕێزان کە بەڕێزتان پێویستە بیزانن لە نەمەتەکانە ئەگەر بچینە سەر بابەتێکی تر یەک بابەتترمان هەیە بەڕێزان ئێمە بابەتی ئەمەش لە شەرەکەی مەسا بوونی هەیە بابەتی ئەتەوازی ئەتەوازی تەوازی چیە بەڕێزان سەیکەن ئەم جوملانە بەردەسایە سلمى بماذا تفكرين سلمى بماذا تحلمين تەبەن تەوازی بەڕێزان لە نێوان دوو ڕستەیا دروستە بێت لە ڕووی پێکهاتە وەکو یەک وان واتە ڕستەی یەکەم خەبەری بێ ڕستەی دووەمیش خەبەریە ڕستەی یەکەم ئینشائی بێ ڕستەی دووەمیش ئینشائیە ڕستەی یەکەم شەرتی بێ ڕستەی دووەمیش شەرتیە ڕستەی یەکەم فعل و فاعل و مفعول به بێ ڕستەی دووەمیش فعل و فاعل و مفعول به یە. ڕستەی یەکەم بۆ نمونە مبتدأ و خەبەر بێ ڕستەی دووەمیش مبتدأ و خەبەرە و هەردوو ڕستەکە بە یەک پیت کۆتایان پێ دێت. با ئەم جوملەیە شەرح کەین کە لە شعرەکەی مەساء هەمانە، سلمى بماذا تفکرین سلمى بماذا تحلمین. ئەمە تەوازی تێدایە. وش سەلما لە ڕستەی یەکەما ئیسمە. تەبعەن لە ڕستەی دووەمیشا سەلما دووبارە بۆتەوە ئەمیش بریتییە لە ئیسم. بماذا بریتییە لە ئیستفهام. لە خوارەش بماذا ئیستفهامە. تفکرینە بریتیە لە فعلێکی مضارع لەسەر وەزنی تەفعەلینەیە، هەروەها تحلمینە لە فعلێکی مضارع و لەسەر وەزنی تەفعەلینەیە و ئەبینین جوملەی یەکەمان ئوسلوبێکی ئینشائیە چونکە ئیستفهامی تێدایە و ڕستەی دووەمیش ئیستفهامی تێدایە و ئینشائیە. ڕستەی یەکەم بە یا و نون یا بە نون کۆتایی پێ هاتووە، ڕستەی دووەمیش بە یا و نون کۆتایی پێ هاتووە، کەواتە متەوازیە. ڕێکەوە تەوازی تێدایە. سێیەم جوملەیەکەن أزهاره لا تذبل ونجوم لا تأفل. تەبەن ئەم ڕستەیش تەوازی تێدایە. تەوازەکە لە بین چیدایە؟ أزهاره ئیسمە نجومه ئیسمە بە هەمان شێوە. لا تذبل. فعلێکی مضارعی مەنفیە. لا تأفلو فعلێکی مضارعی مەنفیە. بەلام کۆتایی پیاتۆ ڕستە یەکەم ڕستەی دووەمیش بەلام کۆتایی پیاتۆ کەواتە لێردا تەوازیمان هەیە بەڕێزان تەوازی ئەوەیە دوو ڕستە لە ڕووی پێکهاتە وەکو یەک وایە ئێستا ئەمە جوملەیەکی خەبەری ئیسمیە ئەمیش خەبەریە ئیسمیە ئەبینی کەواتە لێرەدا تەوازیمان هەیە بۆیە تەوازی لە نێوان دوو ڕستەدا دروست دەبێت کە لە ڕووی پێکهاتە و وەکو یەک وان یانی دایمەن بە کوردی ئەڵێن بەندە بەند تێک وەک بەندی کوردی وایە بەندی گۆرانی بێژەکان ئەبێ ڕێک بێت بۆی کە شایەکۆ پڕکێش ڕێک بێت بەڵام سێمەک ئەضلالها فی ناظرەیکی تەنیم یا سەلمە عەلیک ئەمە تەوازی تێدا نییە بۆ لەبەری ئەضلالها ئیسمە تەنیم و ئیسمە بڵێن فعلە فی ناظرەیەکی شیبە جملەیە یا سەلما نیداء ئەمەیشیان بریتیە لە شیبە جملە تەبعەن با هەردووی حەرفیان کۆتایی کاف بێت بەڵام ئەمیان ئوسلوبێکی خەبەری ئەمیشیان ئوسلوبێکی ئینشائیە کەواتە لێرەدا تەوازیمان نیە تەوازی بۆچی دێت وەظیفەی تەوازی چیە احداث ایقاع الموسیقی تەوازی بۆ دێ ئاوازێکمان بۆ دروستەکان لە ناو نەسەکەیە واتە جملەیەک دێتە بەدەستمان نەسێک دێتە بەدەستمان ئەو نەسە چیمان بۆ کات تەوازیمان بۆ دروستەکات لەبەر ئەوەی لە ڕووی پێکاتەی نەسەکەوە ئاوازە دروستەکە بۆ نەسەی تۆڵی سەلما بماذا تفكرين سلمى بماذا تحلمين أزهاره لا تذبل ونجوم لا تأفلها ئەبینی ئاوازێک هەیە بۆیە لە قورئانیشا چەندین ئایەتمان هەیە تەوازی تێدایە لە ئایەتەکان بۆ نە فأما اليتیم فلا تقهر وأما السائل فلا تنهر. مامۆستا گیان بەئەرک نەبێت ذاتی شتێکە کە زۆر ڕاست نەبێت حەقیقی نەبێت. ذاتی شتێکی ڕۆمانسیە ئەوەی کە پرسیار لەسەر ذاتیەکەن ذاتی شتێکە تۆ وایە بینی بۆ نە من وایە بینم ئێستا بۆ نمونە یعنی ئەگەر من بێم وەسفی پەیمانگای سلێمانی کەم چونکە خۆم لێرە مامۆستام لەوانە ذاتی باسی کەم وانە بەڵام کەسێکی دیکە لە دەرەوە باسی پەیمانگای سلێمانی کە وەکو مەوضوعی باسیەکە بووە نەکە لە هیچ پەیمانگایەک نەبێت بەڵام لەوانەیە کەسێکی دیکە لە پەیمانگایەکی دیکە بێت پەیمانگای سلێمانی باس کە ذاتی باس کە چونکە لەوانەیە بە ڕقەوە سەیری کات ئەوانەیە ئا ئەتێگەی ئەوەندە ئەوەی بۆیە بەڕێزان هەوڵدەنە ڤیدیۆش ئەم وانەش تا خۆتان share کەن با زۆرترین خوێندکار ببینێت بەس یەک شتمان نەبوو کاک ئەحمەد پرسیارێکمان نەبوو لەسەر هین ئەو ڤیدیۆانە لە یوتوبە save بکرێت دوێنێ تیا نەبوو نە چورێنێت نەو گەڕام لە page پەیمانگا زامێت بەس یوتوب لە یوتوب شابێ دانێت چۆ نازم دوێنێش خۆم گەڕام تیانە بینی بۆ یڵم ئەمە بەڕێزان بریتی بوو لە تەوازی بڵێن بەم شێوازە تەوازی بناسن بۆی ئیسفادەی لێ بکەن دەچینە سەر بگە بتوانەوە بینە پێشەوە تۆزێ دەیناتوانێت با لێرە بێت بەڕێزان ئێمە دەچینە سەر بابەتی قەسیدەی مەسا با قەسیدەی مەسا بینە پێشەوە بۆی بتوانین ئەم قەسیدەیە ئەگەر لێتانەوە دیار بێت ئەو پرسیارانەی کە گرنگە لێرەیە تەبەن مەقتەعی یەکەم چکە بەشێ خوێندکار داوای کرد مامۆستا تحلیلی شعرەکانیشمان بۆ بکەن زۆر باشە بێت هەوڵەدەین ئەگە بتوانین تحلیلی شعرەکانیش بکەین لێرە ئەوەی کە هەمان لێرە بە خێرایە گەر تحلیلی شعرەکە بکەین تەبەن مەسا بەڕێزان مەسا کە لێرە باس کراوە مەسا مەسا ئەگەر ئەوەی کە لە مەسا بڵێن باس کراوە. ئابرا قاسیدەی مەسا بەڕێزان تەبەن مەسا خۆی ڕەمزە بۆ کهولە مەسا ڕەمزە بۆ کهولە واتە بۆ پیربوون. دێڕ یەکەم ئەڵێ السحب ترکض فی الفضاء الرحب رکض الخائفین هەورەکان ڕاکەن لە ئاسمانێکی فراواندا ڕاکردنی ترسنۆکان تەبعەن ئەوە ئوسلوبێکی خەبەریە نەمەتەکەی وەسفیە خارجی ذاتیە وەروەها السحب ترکض تشخیصی تایە ئەویان السحب ترکض تشخیصە رکض الخائفین مفعولی مطلقە و جۆرەکەی بەیان نوع الفعلە و لێرەدا تەشبیهش بوونیە چونکە ئەڵێ هەورەکان ڕاکەن وەکو ڕاکردنی ترسنۆکەکان واتە هەر کاتێک مەفعولی موتڵەق فەتحەیەکی هەبێت تەشبیهی تێکەوێ. والشمس تبدو خلفها صفراء عصيبة الجبين ئەمە ئوسلوبێکی خەبەریە خەبەری ئیسمیە و نەمەتەکەی وەسفیە خارجی ذاتیە بە هەمان شێوە عاصبة الجبين الشمس عاصبة الجبين ئەمە بریتیە لە تەشخیص هەروەها والبحر ساج صامت فی خشوع الزاهدین دەریا ئەمەی کەڵێ دەریا بێدەنگە و وەستاوە و وەکو کەسێکی نەخوا ترس و ئەوانە ئەمە لێر ئوسلوبەکەی خەبەریە خەبەری وەسفیە. خەبەری ئیسمیە تەبان لەبەر بە ئیسم دەستی پێکردووە ئەلیف لامە خەبەری ئیسمیە و نەمەتەکەی وەسفی خارجی واتە ئەم سێ دێڕە نەمەتێکی وەسفیە خارجی ذاتیە لە نێوان دێڕی یەکەم و دێڕی دووەمە تەعاروضی تێ عەلا مستەوە دەلالی واتە دێڕی یەکەم ئەڵێ هەورەکان ڕایان کرد دێڕی سێیەم ئەڵێ دەریا وەستاوە ئەمە لە ڕووی واتاوە دژێکن ئەم دوانە بەڕێزان بۆیە کەواتە لێرە چیمان هەیە تەعاروضمان هەیە عەلا مستەوە الدلالی ئەمە ئەڵێ لكنما عیناک باهتتان فی الافق البعید چاوەکانی تۆ کراوەتەوە بۆ دوور ئەڕوانێ من بەڵگەیە لەسەری بیرکردنەوە يدل على التفکر او التأمل بۆیە لە ئەڵێ سلمى بماذا تفکرین سلمى بماذا تحلمین ئەرێ سەلما تۆ خەون بە چیوە بینی اینجا بەڕێزان ئەم مەقطعە تەشاؤمە ئەم مەقطعە تەشاؤمە کە مەقطع یەکەم السحب ترکض فی الفضاء الرحب ركض الخائفین ئەم مەقطعە تەشاؤمە السحب ترکض کە ئەڵێ دەری هەور ڕائەکە خۆم بەسی هەور نیم بەسی پێی تەمەنە السحب ترکض تەمەن ئەڵێ الغیوم الراکض العمر الراکض الغیوم الراکض ئەوە لە ڕەمزەکانە هەیە کەواتە ئەم مەقطعە بەڵگەیە لەسەر تەشاؤمی سەلمان سەلمان کێیە بوهتان بۆ شاعر مەکەن سەلمان ناخی خۆیەتی ذاتی شاعر نەک کەپڵ و ئەو شتانە باگەدار بن کەواتە اینجا سلمى بماذا تفكرين سلمى بماذا تحلمين ئەوە تەوازی تێدایە أرأيت أحلام الطفولة تختفي خلف التخوم ئەمە ئوسلوبەکەی ئینشائیە چونکە هەمزەی استفهام هەیە تی ئەوە بۆنە خیتابەکە مباشرە ئەمەش بریتە لە تەشاؤم چونکە ئەڵێ ئایا وای تۆ وایە بینی خەونەکان لەو دوو سنوورەوە ونەبێت ئەم أبصرت عيناك أشباح الكهولة في الغيوم بە هەمان شێوە ئینشائیە چونکە ئیسفهامە ڕەبتی بە جملە یەکەمەوەیە کەواتە لێرەدا بە هەمان شێوە تەشاؤمە ئەم خفت أن يأتي الدجى ولا تأتي النجوم بە هەمان شێوە ئەترسی شەو بێت و ئەستێرە نێت مەبەستی لە دوجا تەمەن شەیخوخەیە نجوم واتە سەعادە واتە ئەم دێڕە مەبەستی ئەوە نیە کە شەو بێت و ئەستێرەی تیا نەبێت مەبەستی پێی ئەوەیە کە تەمەنی پیری بێت و بەختەوەری تیا نەبێت ئەم مەبەستەکەی ئەوەیە چونکە دوجا ڕەمزە بۆ شەیخوخە لە ڕەمزەکان هەتانە نجوم ڕەمزە بۆ سەعادە کەواتە مانای ئەم دێڕە چیە ئەڵێ ئەترسی شەو بێت و ئەستێرە نێت ئێ تەمەن شەو بێ دایمەن ئەستێرەی تیا خۆ قابلە شەو هەبێت و ئەستێرەی تیا نەبێت شتی وامان نیە بەس مەبەستی پێی ئەوەیە ئەڵێ تەمەنی پیری بێت و بەختەوەری تیا نەبێت چونکە ئەم شعرە باسە چیەکە تەجربەیەکی ذاتی خۆیەتی باس لەواکە کە تەمەنی پیری بێت و بەختەوەری تیا نەبێت. انا لا ارى ما تلمحين من المشاهد لێرە تر ڕەفزی ئەو هەستەی سەلما ئەکا من وای نابینم تۆ وایە بینی یعنی ئەڵێ ئەو ڕەشبینی کە تۆ بەرامبەر بە تەمەنی پیری هەتە من وای نابینم. اظلالها في ناظريك تنم يا سلمى عليك واتە بەڵگەی لەسەر کە تۆ کەسێکی ڕەشبینی. اینجا مەقطعی سێم مەقطعی سێمە تەبان لتكن حياتك كلها املا جميلا طيبا با ژیانی تۆ هەموو دڵخۆشی و بەختەوەری بێ تەبەن وشەی كلها تەوکیدە لێوەدا لتكن ی تیایە ئەمرە کەواتە مە نەمەتەکەی عازیە خیتابەکەی مباشرە تەوکیدی تێدایە ولتملئ الاحلام نفسك في الكهولة والصبا با دڵ و دەروونت پڕ بێ لە بەختەوەری و خەون و هیوا و ئاوات لە کاتی پیربوون و لە کاتی گەنجێتیشا بە هەمان شێوە ولتملئ ئەمرە کەواتە ئوسلوبەکەمان ئینشایی تەڵەبیە نەمەتەکەمان ئیعازیە و هەروەها لێرە مثل الكواكب في السماء وكالأزاهر في الربا لێرە بە هەمان شێوە ڕەبتی بە جوملەکانی پێش خۆیەوە هەیە ئەمە تەشبیهی تێدا مثلمانێ کافمانێ کەواتە تەشبیهە کەواکب بریتیە لە مشبه به و ئەزاهیر بریتیە لە مشبه به حیات لەسەر و بریتیە لە مشبه چونکە ئەمە حیاتی شوباندووە بە کەواکب و جارێتر شوباندوێتی بە ئەزاهیر تەمان للتفاؤل والسعادة. لیکن بامر الحب قلبک عالما فی ذاتی ئەمەش بە هەمان شێ لیکن ئەمرە کەواتە چی تێدایە نەمەتەکەمان ئیعازیە و ئوسلوبەکەشمان ئینشائی تەڵەبیە. أزهار لا تذبل ونجوم لا تأفل طبعا ئەوە تەوازیە باسمان کرد ئێسا. اینجا مات النهار ابن الصباح فلا تقولي كيف مات ڕۆژی کوڕی بەیانی مرد مەپرسە کەی مرد بۆچی مرد تازی شتی بۆ دانانێین تێگەل بەدوای نەڕۆن. کەواتە لێرە بە هەمان شێ فلا تقولی مانای نەهیمانەیە نەهی بریتییە لە کەواتە من نەمەتەکەی ئازیە ئوسلوبەکەی ئینشائیە چونکە لا تقولی نەهیە کەیفە بریتییە لە ئیستفهام و هەروەها کەواتە نەمەت ئیعازیە ئوسلوب ئینشائی طەلەبیە و بەڕێزان ماتە نهار و واتە ڕۆژ مرد مەبەستی ڕۆژ نیە لێرە ئاگادار بن ئەوە نهار مەسی پێی چونکە سیبامان هەیە یان ضحامان هەیە ڕەمزی سیبا و شەبابە تەبعەن چێشتەنگاوی بەکارێنا نهاریش هەر وایە واتە مەسی گەنجێتی ئەڵێ گەنجێتی مرد گەنجێتی کوڕی بانی مرد واتە مەسی گەنجێتی گەنجێتی مرد بەڵام مەپرسە چۆن مرد یعنی گەنجێتی کۆتایی پیاتۆ مەپرسە چۆن کۆتایی پیات و چیلی هات و گەنجێتەکەمان چۆن ڕۆیشتووە کەواتە بە هەمان شێوە لێرە ئەمە تەشخیصی تێدایە و ئەو خاڵانی کە باسمان کرد. إن التأمل في الحياة يزيد آلام الحياة بەڕاستی بیرکردنەوە لە ژیان ئازارەکانی ژیان زیاترەکە ئەوە حیکمەی ئیرشادیە ئەمە لە وزاریاتەوە حیکمەی ئیرشادیە ئینە بۆ تەوکیدە تەمەن حیات و حیات لێرە نابێتە جیناس بەڕێزان چونکە هەمان مانایان هەیە کەواتە لێرەدا بە هەمان شێوە. ئەمە حیکمەیەکی ئیرشادیە لە وزاری هەر ئەم مەقتەعی هێنا بۆ ئەم چوار دێڕە ئەویت کام دێڕەیان حیکمەی ئیرشادیە ئەوە حیکمەی ئیرشادیە. فدعی الکآبة والأسى واسترجعی مرح الفتاة تەبعەن لێرە ئەوە دعی فعل ئەمرە واسترجعی فعل ئەمرە واتە ئەمرە کەواتە ئەمر هەبێ ئەو کاتە ئوسلوبەکەمان ئینشائی طەڵەبیە نەمەتەکەشمان ئیعازیە. قد كان وجهك في الضحى مثل الضحى متهللا لێرە قد كان ئوسلوبێکی خەبەری فعلیە و لێرە ئەمە خەبەری فعلیە تەمەن و ضحا و ضحا جیناسە لێرەدا چکە ضحا یەکەم بە مانای چێشتەنگاو دێت ضحای دوم بە مانای گەنجێتی دێت نا ئەمە یەکەم ضحا یەکەم بە مانای گەنجێتی دێت ئەمەی دووەم بە مانای چێشتەنگاو دێت چکەڵێ دەموچاوی تۆ لە کاتی گەنجێتیە وەکو ضحا گەش بووە کەواتە لێرەدا ضحا و ضحا جیناسن چکە ماناکانیان جیاوازە ڕاستە وەکو یەکوان لە ڕووی واتاوە جیاوازن مثل لێرە ئەداتی تەشبیهە ضحاکە بریتیە لە مشبه به وجهک بریتیە لە مشبه تەمەن دەموچاوی چواندۆ بە چێشتەنگاو لە ڕووی گەشبینی و لە ڕووی تەفاولەوە. فیه البشاشة والبهاء لیکن کذلک فی المساء تەمەن لێرەش تەوازیمان نییە بۆ لەبەرەوەی ئەمەیانە بریتیە لە ئسلوبێکی خەبەری ئەوشان لیەکن ئسلوبێکی ئینشایە کەواتە ئەمە مەقتەعەکە بە شێوەی گشتی بچنە سەر پرسیارەکان وشۆمانە تەبعەن بەڕێزانەوە لەبەریکەن هیچ مەجالیتانی خۆتان لەبەریکەن. عاصبة الجبین عاصبە مانەکەی مەشدودەیە لێرە دلالة علی وجع الرأس ئەمە لەبەرکەن ئەوە لە وزاریش هاتۆتەوە. خاشع چیە؟ یصلی من قلبی ئەتوانم بڵێ یصلی من قلبی ئەو کەسەی لە دڵەوە نوێژ دەکات. ئەی زاهد غیر راغب فی ملذات الدنیا یان غیر راغب فی ملذات هذه الحیاة واتە کەسێکە حەزی بە دنیا نییە ها ڕا خۆی ڕەغبەت یانیش یعنی حەز غیر راغب یعنی حەزی نییە ملذات خۆمان ناڵێ لەذە ئەم شتە بە لەذەتە یعنی بە لەزەتە ئەوەیە. تنم يعني تدل بەڵگە لەسەرەوە بەڕێزان ئەلێ في الأبيات الثلاثة الأول وصف لمشهد طبيعي في فصل الخريف ئەم فەصلی خەریفە لە وزاری هاتبوو ئەمساڵ سێ دێڕێکم ناڵێ هەورەکان ڕاکەن خۆر نێوچوانی بە سۆزە هەڵگەڕاوە و دەریا بێدەنگە ئێمە بەس چیمان بۆکە ئەم باسی دیمەنێکی سروشتێکە لە وەرزی پاییز ئەوە لە وزاری هاتووەتە بۆیە باسی پاییز دەکا ئاگادار بن. ئایا مەشهەد یەکەم عنصرەکانی چی بنە باسی هەوری کرد باسی خۆری کرد باسی دەریای کرد واتە ئەومانە بوو ئەم فەرعی باڵ أين أجد تعارضا في هذا النص مەبەستی نەسەکە چییە ئەوەی کە مقطع یەکەم السحب تركض في الفضاء الرحب ركض الخائفين والشمس تبدو خلفها صفراء عاصبة الجبين باسی ئەومان بکە لێرە وتمان لە نێوان چی چیدا ركض السحب وسكون البحر ئەوە تعارض على مستوى الدلالي لە ڕووی واتاوە لە دێڕ یەکەم وتی هەورەکان ڕائەکەن بەڵام دێڕی سێم وتی دەریا چییە؟ دەریا وەستاوە. ئێ کەواتە تەعاروضی تێ عەلا مستەوە دەلالی لە ڕووی دەلالیەوە لە ڕووی واتاوە. جۆری وەسفەکە چی؟ وتمان وەسفەکە خارجی ذاتیە. ئا وتمان خارجی ذاتی بۆتان باس کردوانە. بەڵگە چییە لەسەر کە سەلما فی موقف تأمل یا وتی لكنما عیناک باهتتان الى الافق البعید ئەرێ سەرما تۆ بووە بە دوورە ڕۆیان کەسێ بە بێدەنگی بۆ دوور بڕوانێت ئەو کاتەڵیشی ئەڵی کاکە ئەمە بیر لە چیە کاتە بۆ نەسیکەن دایمەن ئێمە ئەنی ئەو بەڵگەی لەسەر کەسە بیرەکاتەوە بۆ نە سەلما تۆگە کەسی ئاوا بڕوانێت قەدەری بێدەنگ لە بیر لە چیەکەێت کەواتە النظر بالصمت نظر نظرە خۆمانە نظر مەکە ئەوەیە النظر بالصمت واتە بە بێدەنگی بڕوانی بۆچی افق البعید بۆ ئاسۆیەکی دوور بۆیە ئەگەر افق البعیدت بینی کەواتە تأمل یان تفکر بیرکردنەوە. ما التعارض القائم بین سلمى والشاعر ئەمە تعارض على مستوى الدلالي سلمى وتمان ناخی شاعر خۆیەتی لەگەڵ کێ لەگەڵ شاعر خۆی یعنی شاعر خودی خۆی ناخی خۆی لەگەڵ خۆی کێشە هەیە ئەمە ئەم شاعر لەگەڵ خۆی کێشە هەیە جارێ تۆ لەگەڵ خۆتا کێشە هەیە ئەڵێ چی التعارض بین التفاؤل والتشاؤم تعارضەکە لە نێوان چیدا لە نێوان گەشبینی و ڕەشبینیدایە گەشبینی و ڕەشبینیدایە يرد التشاؤم الى عوامل داخلی هۆکاری ڕەشبینەکەی سەلما چیە عوامل داخلیە واتە ئەوەیە سەلما ناخی خۆیەتی بیرکردنەوەی هەڵوی هەڵ چۆن بڵێن بیری خۆی وا بیرەکاتەوە بۆ ئەمە چۆن تەمەن شاعیر وا باسەکات ئەڵێ تەمەن بەرەو پیربوون ئەڕوات ئەم بەلایەوە ئاسایە شاعر بەلایەوە ئاسایە کە ئینسان پیر بێ بەڵام وەکو سەلما بەلایەوە ئاسایی نیە ئەڵێ تۆ پیر بیتر ناتوانانی بەختەوەر بیت و بەختەوەری کۆتایی پێ کۆمەڵە شت باسەکە. طبعا بە مؤشری نەمەتی عازی باسمان کرد ئەمر و نەهی حکمە ئیرشادەکە ئەوە مؤشری نەمەتی عازیەکاتان لێ چۆن گەشبینی زاڵ بێ بەسەر ڕەشبینیدا التمسك بالامل والاحلام والحب واتە دەست بگری بە خەونەکان بە هیوا بە خۆشەویستی وعدم الخوف من زوال الشباب بەڕێزان خوف یعنی ترس بەس عدم کەوتە پێشی ئەبێ کات نەترسان عدم الخوف من زوال الشباب نەترسان لەوەی کە گەنجێتیت نەمێنێت وعدم التأمل في الحياة و بیر لە ژیان نەکەیتەوە. والشعور بالفرح هەست بە دڵخۆشیش بکەی. بەس یەک پرسیاریکەمان هەبوو لەم بەینە پێم وابێ لێرە نەمان نووسیوە لەم نوسخەیە تیا نییە پرسیارێکە بوو لێرە ئەویت ئەسبابی تەشاومی سەلما چیە لێرەیە پرسیارێکمان ئەلێم بەینا هەیە پێش ئەم تەعاڕضەیە ئەشباب ئەسبابی تەشاومی سەلما چیە واتە بەڵگە چیە لەسەروی کە سەلما متەشائیمە لە مەقتەعی دووەم و هۆکاری ڕەشبینەکەی سەلما چیە ئەوی چی اختفاء احلام الطفولة ئەو ئەو پرسیارەیە اختفاء احلام الطفولة ظهور اشباح الكهولة و اطلالة الليل من دون نجوم ئەوەمانە بوو ئەسبابەکەش چی بوو الخوف من اختفاء السعادة في عمر الشيخوخة واتە هۆکاری ڕەشبینەکەی سەلما ئەوەیە ئەترسێ لە کاتی گەنجێتیە لە کاتی پیربوونا بەختەوەری نەمێنێت ئەو هۆکارەکەی بوو. با بچینە سەر ئەوانەی کە گرنگە بۆتان دیاری کەم ئەمە شتێکی وانە ئەڵێ ئایا بەختەوەری پەیوەندی بە تەمەنێکی دیاریکراوی مرۆڤەوە نەخێر. اینجا من دەڕی حوتەمەڵ ڕای خۆت بڕێ لەسەرەوەی کەڵێ ژیان بیرکردنەوە لە ژیان ئازارەکانی ژیان زیاد دەکات بۆ خۆت ڕای خۆت بڵێ و ئاسایە قەیچێکە ڕای خۆت بڵێ کێشەمان نیە لێرە بۆ خۆت ڕای خۆت بنووسە باشە بەڵێ من وەکو فڵان کەس فڵانی کوڕی فڵان پێم وایە بیرکردنەوە لە ژیان ئیتر بزانە ئازار زیاد دەکان زیاد ناکەن بۆ خۆتەوە ڕای خۆت بڵێ داوای لێبوردنەکەی ئێمە هیچ لەسەر ناڵێن مفعول مطلق باسمان کرد وتمان لای السحب تركض في الفضاء الرحب ركض الخائفين ئەمە بەیان نوع الفعل جۆرەکەی باسمان کرد تەوکیدمان باس کرد كلها كل ئەو جەماعەت تەوکیدن ئەومانەیە سەری کەم بەڕێزان مقطعی مەقتەعی یەکەم، صور الطبیعە فی المقطع الاول، ها وتمان مەقتەعی یەکەم ئەڵێ هەورەکان ڕائەکەن، خۆر نێوچەوانی بەستووە، دەریا بێدەنگە و ئەوە. ئەو مەقتەعە توکس تعکس حالە القلق والحزن النفسیە، ئەوە ڕەنگدانەوەی دوودڵی و غەمبارییە. و صور الغیوم الدجا، وێنەی غیوم واتە هەور لەگەڵ تاریکی، ئەنی سەیکە مەقتەعی یەکەم سێ دێڕ یەکەمی شعرەکە لەگەڵ وێنەی غیوم لەگەڵ دوجا، غیوم و دوجا، ئەو دوانە ڕەنگدانەوەی غەمباری و دوودڵی. ئەمە لە وزاری ئەمە ڕێک هاتبووە. مەقتەع یەکەم واتە سێ دێڕ یەکەمی دابوو، السحب تركض ئەو جەماعەتی دابوو، بڵێن سێ دێڕەکە. ئەوی تعكس حالة أي القلق بی والحزن النفسي. وابزانم سیەکە A و B دانابوو بەڕاست یان دیەکە بوو نازانم وەلحاس ئەم دوانە ڕاست بوو. باشە کەواتە مەقتەع یەکەمی شعرەکە بۆی وتم تەشاؤمە. غیوم الدجاج بە هەمان شێوە ئەمە دیاری کە بۆ لەبەرکردن ئاوە ئاو هێڵێکی بەژێرە بێن بۆ خۆت لەبەری کە تایەرە اینجا في المقطع الثالث المقطع سێمە چی تیا بوو صورة الكواكب والأزاهر والنجوم تعبر عن التفاؤل والسعادة واتە مقطعی سێیەم چییە بەڵگەیە لەسەر گەشبینی و بەختەوەر یعنی وێنەی ئەستێرە گوڵ هەسارە ئەینەوت بۆ نمونە وتی بۆی هاوتمان مەقتەعی یەکەم لەگەڵ مەقتەعی دووەمان چیە تەشاؤمە قەلەق و حزن نەفسیە بەڵام مەقتەعی سێیەم چییە تەفاؤل و سەعادە یان بۆیە مەقتەعەکان بناسن چونکە لە وزاری ئەمساڵ زۆرترین ئەدەب بەم شێوازات بوو مەقتەع شعرەکەی پێدا بوو ئینجا ئەوی شعرەکە بەڵگەی لەسەر چی ئاوا بیخوێنە تۆ مەقتەعی یەکەم قەلەق و حزن نەفسیە مەقتەعی دووەم باماشە بەتایبەتی غیوم و دوجای تێدایە هەر قەلەق و حزن نەفسیە بەڵام نجوم لە مەقتەعی دووەم کەواکیب و ئەزای لە مەقتەعی سێمە تەفاؤل و سەعادەی وە لەبەرکەن. ئەمە ڕەمزەکانە گرنگە هەر لەبەری کە ڕەمزەکان گرنگە بیزانی. تەشبیهێکمانە وتمان شبه ركض السحاب بركض الخائفين ئەڵێ هەورەکان ڕایان کرد وەکو ڕاکردنی ترسنۆکان وەج و شەبە لە بین ئەم دوانە چی یعنی ڕاکردنی هەورەکان تەمە مەسی ڕاکردنی هەورەکان بەسی بی تەمەنە تەمەنی ڕۆیشت وەکو ڕاکردنی کەسێکی ترسنۆک سرعەیە دایمە کەسی ترسنۆک لە سەعاتێکا 150 کیلومتر بڕێ وانی کەواتە ئەوە خێرایەکەیە. بەڕێزان ئەڵێ بۆچی ئەم قەسیدەی مەسا ڕۆمانسیە؟ خەسایسی ڕۆمانسی لەم شعرە چیە؟ ئەوە دیاریکە تەجریبەی ذاتیە باس تەجریبە ذاتێک واتە شاعیر باس باسی ئەزموونی خۆیەکە ئەزموونی خۆی چیە؟ التشاؤم لقدوم مرحلة الكهولة وزوال الشباب ڕەشبینە بەوەی کە تەمەنی پیری دێت و گەنجێتی نامێنێت واتە ئەمە هۆکارەکە عاتیفەی تایە قەلەق و ئیطمئنان تەفانە بڵێ تەشاؤم و تەفاؤلی تێدایە خەیالی تێدایە ئێ خەیال دایمەن لە وێنە شعرەکایەتیایەتی لە تەشبیه تەشخیص تێدایە ئەوان دیاریکە عاطفە، خەیال، تعبر عن القلق والکآبة والتشاؤم والتمزق ئەوە ئەوەش دیاریکە. ئەڵێ وبين تماسك مقاطع هذا النص الأربعة ئەم تەبەن ئەم شعری ئیلیا أبو ماضي متماسكة يتماسك على مستوى الدلالي دلالەکە دیاریکە يتماسك على مستوى الدلالي واتە لە ڕووی دەلالیەوە ئەم شعرە متماسکە واتە ڕەبتیان بە یەکەوە بۆ مەقتەعی دووەم المقطع الثانی جوابی ئەو دوو پرسیارە دەتر لە مەقتەع یەکەم بەڵام مەقتەع دووەم باسی یەکە ئەمە توانی المقطع الثانی رفض المشاعر التي أصابت سلمى أو مقطع الثانية ربط كبموا المقطع الثاني رفض المشاعر التي أصابت سلمى ئەم مقطع ڕەفزی ئەو هەستانە کە تووشی سەلما بووە باشە. المقطع الثالث ئەی مەقتەعی سێم ها مەقتەعی سێم بناسر باس لە چێکە التخلي عن التشاؤم ئەڵێ وازە ڕەشبینی بێنە التخلي عن التشاؤم مەقتەعی سێم التخلي عن التشاؤم المقطع الرابع ئەی مەقتەعی چوارم بۆی مەقتەعەکان ئەتوانین تەنیشی بڕۆیت بۆ مەقتەعی دووەم ئەوە بنووسی مەقتەعی سێم ئەوی بۆ بنووس التخلي عن التشاؤم مەقتەعی چوارم عدم التفكير فيما يقلقها والانصراف إلى الحياة السعيدة واتە بیر لە شتێک نەکەیتەوە کە بێتە هۆی قەلەقیت و ڕووبکەیتە ژیانێکی بەختەوار. دێنە سەر تقویم القصیدە ئەڵێ شاعرێتی ئەبی ماضی لە کوێ دەرەکەوێ؟ ئا شاعرێت ئەبی ماضی من لە وزاریش لێ هاتۆتەوە تتجلى شاعرێت ئەبی ماضی ئیلا ماضی شاعرێتی لە کوێ دەرەکەوێ؟ الرموز ڕەمزەکان تەمەن کۆمەڵ ڕەمز دێ دوژاوک و لەو نجوم و سعاد و تا کۆتایی صور الشعرية المستمدة من الطبيعة الخارجية للتعبير عن المشاعر الداخلية شاعر هاتووە کاڵی هەورەکان ڕائەکەن خۆر نێوچەوانی بوسوت دەریا واتە ئەسیرە و گوڵ و نازنج خۆ باسی ئەوە ئەسێرە و گوڵ بۆ من ناکە باسی هەور ڕان ناکە باسی هەستی خۆیەکە کاڵی هەورەکان ڕاکەن بەسی پێچێ بەسی پێی تەمەنە کاڵێ بۆ منە خۆر نێوچەوانی بەسۆم بەسی پێی وەزعی قەلەقی و تەشاؤم ئەو شانەیە جملة إنشائي الدال على الانفعال والتأثير. جملة إنشائي تداي دائما جملة إنشائي وتمان چیە شدة الانفعال ياخذ الانفعال والتأثير. صور الخيال تشبيهات التي تبرز دور الخيال. تشبيه تیابوو تشبيه تیابوو تشخیص تێدا بوو ئەمانە دەوری خیال ڕوونەکەنەوە. توازی تێدا بوو. ئێ توازی بۆ چی؟ إيقاع الموسيقى النابع عن التوازي. هەروەها كثرة العواطف. عاطفەی جۆراوجۆری تێدا بوو. عاطفەی زۆر تیا بوو جۆراوجۆر بوو. کەواتە زۆری عاطفە و جۆراوجۆری بەڵگەی لەسەر چی؟ ئەتوانی ئەمە كثرة العواطف والتنوع كل ذلك يدل على. بکەیتە پرسیار. ئەلێ ئەمانە بکەیتە پرسیار بۆ تۆ. هيمنة الخيال. هيمنة العاطفة والأسلوب الفني الجميل. واتە خيال باڵادەسە عاطفة باڵادەسە أسلوبی فنی جميل وجميع من مكونات الشعر. ئەمە طبعا لە مكونات و پێکهاتەی شعرن واتە عاطفة و خيال و أسلوب الفني الجميل مكونات شعر پێکهاتەی شعرە ئەمە لە شعرەکەی ئەوەدا. بەڕێزان دەچینە سەر قەسدی ئەطلال بۆی بە خێرای قەسدی ئەطلالشان بۆ شیکار کەم. دواتر لە لای ڤیدیۆیا بچنە سەر قەسدی من بابەتی مستثنا و مستثناتان بۆ باس کەم. بەڕێزان کە بتوانن ئەو ڤیدیۆ لای خۆتان share بکەن زۆر باشە بۆی زۆرترین خوێندکار بیبینێت. قەسدەی ئەطلال تەبەن ئەطلال شعرەکەی ئیبراهیم ناجی ناوی شعرەکان بزانن. ئەطلال قەسدەی ئیبراهیم ناجیە شعری ئیبراهیم ناجی بۆی بزانن. لێرە يا فؤادي لا تسل أين الهوى كان صرحا من خيال فهوى. ئەم شعرە با بڵێین ئەو شعرە شعری ئیبراهیم ناجیە تەمەن مەقتەعی یەکەم دێڕ یەکەم. ئەمە نیدایی تایە نەهی تایە ئیستفهامی تێدایە کەواتە ئەمە ئوسلوبەکەی ئینشائیە. نەهی تێدایە کەواتە نەمەتەکەی عازیە. وەروەها هەوا و هەوا بریتیە لە جیناس چکە دوانەمانەکانە جیاوازە. كان صرحا من خيال تشبیهشی تێدایە چکە ئەڵێ خۆشەویستی کۆشێک بوو لە خەیاڵ کەواتە لێرە تەشبیه بوونی هەیە. اسقني واشرب على أطلاله واروي عني طالما الدمع الروى. اسقني فعل أمر واشرب فعل أمر واروي فعل أمر. کەواتە بە هەمان شێوە لێرە چیمان هەیە؟ لێرە ئوسلوبی ئینشائیمان هەیە و فعلی ئەمری تێدا کەواتە نەمەتەکەشمانی عازیە. كيف ذاك الحب أمسى خبر وحديث من أحاديث الجوى. باماشە كيفية تێدا کەواتە ئوسلوبەکەمان ئینشائیە. وبساطا من ندمى حلم هم توارى أبدا وهو إن طوى. لێرەمە ئوسلوبەکە خەبەری ئەم مەقطع تەمەن کاڵی مەقطع چوار دێڕێکرێتەوە بەڕێزان. چوار دێڕ پێ ئەوترێ مەقطع. باشە بەڕێزان چوار دێڕمانە بوو لە زمانی عەرەبیە پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ مەقطع. ئێستا کەواتە مەقطع ئەم مەقطع لەم مەقطعەیە چیمانەیە؟ ئوسلوب ئینشایی باڵادەسە مەقطع ئوسلوب ئینشایی باڵادەسەمە یەک. دواتر وەکو ئوسلوب ئینشایی باڵادەسە تەمان عنوانی ئەم مەقطعە چییە؟ سقوط صرح الحب والزوالی ڕوخانی کۆشکی خۆشەویستی و نەمانی. واتە ئەڵێ لێرە لە کۆشکی خۆشەویستی ڕوخا و نەما. کۆشکی خۆشەویستی و نەمانی واتە بەڵێ. دواتر ئەم مەقطعی چوارنەی یەکەم. باشە دێنە سەر مەقطعی دووەم. لست أنساك وقد أغريتني بفم العذب بالمنادات الرقيق. أسلوبك خبرية. ويد تمتد نحوي كيد من خلال الموج مدا لغريق. أم أسلوبك خبري طبعا وكاف كافي التشبيه. أم بأمي بشي بيشو. ويد تمتد نحوي همو بيكو مشبهة كيد مدا لغريق مشبه بيه. واتا بيش كاف كمي مشبهة. دوای کافەکەش مشبه بیە. لێرە ئەڵێ ئەو دەستەی کە بۆ من درێژی ئەکەی وەکو ئەو دەستە وایە کەسێک خەریکە خنکێت و ڕزگاری ئەکەی. کەواتە لێرە ئەوە کافەکە ئەدات تەشبیهە، ئێرە مشبهە، ئەو بەشەیش مشبه بهیە. طبعا وجه الشبه لێرەدا النجاة والتخلص. آه يا قبلة أقدامي إذا شكت الأقدام من أشواك الطريق وبريقا يظمأ الساري له أين عي في عينيك ذياك البريق طبعا مش أسلوبەکەی إنشائي. طبعا ئەم مقطعە کتێبەکە ئەم مقطع واتە مقطعی دووەمی بەچی داناوە؟ بە ئوسلوبی خەبەری داناوە. بە ئوسلوبی خەچەن ئەم دێڕەیان ئینشاییە بەڵام ئەو هاتەوە گوتی ئەم دوو دێڕەیان خەبەریە کەواتە بە خەبەری داینەوە. ئەم دێڕە باس لە چیە کە عدم نسیان الحبیبە ها لست انساکی من ناتوانم تۆ لەبیر کەم کەواتە لێرە ئەمە چیە ئوسلوبێکی خەبەریە. أعطني حريتي أطلق يدي إنني أعطيت ما استبقيت شيء ئەمە اعطني فعل أمرە ئەوەش فعلی ئەمرە کەواتە نەمەتەکەی عازی ئوسلوبەکەی ئینشای طلبیە ئەوە إن بۆ تەوکیدە. آه من قيدي كأدمى معصمي لم أبقيه وما أبقى عليه بە هەمان شێوە لیمەی تیا ئیستفهامە کەواتە ئینشائیە. مع احتفاظي بعهود لم تصنها وإلى ما الأسر والدنيا لدي إلامەی تێدایە کەواتە ئوسلوبەکەمان ئینشائیە. ها أنا جفت دموعي فاعف عنها إنها قبلك لم تبذل لحي فاعفوی تێدایە کەواتە فیعلی ئەمرە کەواتە ئوسلوبەکەمان ئینشائیە. مەقتەعی سێیەم عنوانەکەی چییە؟ تطلب التحرر داوای ئازادییەکە وذکر اسباب زوال الحب باسی ئەوەم بۆ کە بۆچی ئەم خۆشەویستیە نەما یعنی مەقتەعی سێیەم باس لەوە ئەکا. ئەمە سێ مەقتەع مەقتەع عنوانیە بۆیە مەقتەعەکە عنوانەکانی بزانن. لێرە وشەمانەکان كالعادة خۆتان لەبەرەکەن حەقلی معجەمی و بابەتە سەیکە لێ في المقطع الثاني ما يعارض المقطع الأول تماما. مقطع یەکەم و دووەم دژی یەک واتە چوار دێڕ یەکەم تا دێڕی چوارەم پێنجەم و شەشەم و حەوتەم دژی یەکەم و دووەم و سێیەم و چوارەم لە ڕووی چیەوە؟ لە ڕووی دەلالەوە دیاریکە سقوط صرح الحب وزوالی واتە مقطع یەکەم ئەڵێ چی؟ ئەڵێ کۆشکی خۆشەویستی ڕووخا و نەما. بەڵام مقطعی دووەم ئەڵێ عدم نسیان الحبیبە ناتوانێ خۆشەویستەکەی لە بیر بکات کەواتە ئەمە لە ڕووی واتاوە دژیەکەن چونکە بۆ لە مقطع یەکەم وتی خۆشەویستی ڕووخا نەما هیچ نەماوە بەڵام مقطعی دووەم ناتوانێت لە بیری بکات. ئەمە على مستوى دلالة لمرو مقطع یەکەم ئوسلوبی ئینشائی بوو مقطعی دووەم ئوسلوبی خەبەری بوو کەواتە ئەوە تعارض بوو على مستوى الدلالی ئەوە شتێکی وا گرنگ نیە تا ڕادەیەک. بەڕێزان ئەمەیان ئەڵێ بۆچی ناتوانێت خۆشەویستیەکەی لەبیر کات؟ لەبەر ئەم چوار خاڵە لەبەری خۆی بیزانە. دێڕی یانزەیەم دێڕی یانزەیەم کە ئەڵێ مع احتفاظی بعهود لم تصنها وإلى ما الأسر والدنيا لدي ئەڵێ ئەمە دیارێک الرغبة في فك الارتباط بحبيب حەز ئەکا واز لە خۆشەویستەکەی بێنێت ئەمە تەمە لە وزاری هاتبووە ئەوید بيت يدل على الرغبة في فك الارتباط بحبيب كاد يقضي عليه واتە دێڕێکیان حەز ئەکا واز لە خۆشەویستیەکەی بێن و پەیوەندییان بەیەکەوە نەمێنێت، لێرەدا ئەم دێڕە لە وزاری هاتبوو چوار دێڕی دابوو دێڕی یانزەی تێدا بوو واتە مع احتفاظ بعهود لم تصنها وإلى ما الأسر والدنيا لدي ئەو دێڕەی هێنابووە کەواتەوە باسی چیە کرد باسی ئەوەیە کرد حەزێ کرد واز لە خۆشەویستیەکەی بێن بۆیە ئەو دێڕە واتای هەیە و لە وزاریش هاتۆتەوە. مەقتەعی سێیەم تطلب التحرر داوای ئازادیەکە بۆ داوای ئازادیەکە ئەڵێ من هەموو شتێکم بە تۆ داوە تۆ هیچ بە من نەداوە تەنها خیانەتت کردووە و عەزابت داوم. ئوسلوبی ئینشایی دەلالەکەی چیە شدة الانفعالە بەڵام وتمان مەقتەعی سێیەم چی ئەکات مەقتەع یەکەم وتی زوال الحب مەقتەعیم دووەم وتی ذکر اسباب الزوال واتە مەقتەع یەکەم باسی نەمانی خۆشەویستیەکە بەڵام مەقتەعی سێیەم باسی ئەومان بکە خۆشەویستیەکە بۆچی نەما هۆکارەکەیمان بۆ باس ئەکات. تەشبیهێکی تێدا باسمان کرد ئەڵێ تشبیه الهوی بصرح خیالی واتە مەقتەع یەکەم وتی خۆشەویستی کۆشکێک بوو لە خەیاڵ کەواتە خۆشەویستی چوانە بە کۆشکێک لە خەیاڵ ڕوو لە یەکچوو لە نێوان ئەو دوو شتەدا چییە ئەس انهیار هذا الصرح ڕووخانی ئەو کۆشکەیە چونکە لە واقیعا بوونی نەبووە یعنی ئەو باسە واکە کۆتا خەڵک کە ماوە باسی کەین ئەم قەسیدەی قەسیدەیەکی ڕۆمانسیە بووە هەرێک و پێش البروز الفردی دیاریکە ئەمە لەبەری ئەزموونی تاکیتی خۆی باسەکە تجربە ذاتی هي الحب الفاشل ها تەجریبەیەکی ذاتی شاعیر باسی ئەزموونی خۆیەکە خۆشەویستیەکی شکست خواردوو ئەمان بۆ یەک نەبوون بوون بە دوو نەفەر باشە بەڕێزان تەجریبەی حب الفاشل طلب الحریە داوای ئازادیەکە بەتابەت دێڕی نۆیەم اعطنی حریتی اطلق یدی ئەوە باسی ئازادیەکە داوای ئازادیەکە الاعتماد على العاطفة والخيال لەم شعرە عاتیفە و خەیالی تێدا بوو تەشبیهی تێدا بوو التعبیر عن القلق والکآبة والتمرد باسی قەلەق و کەئابیەکە لەم شعرە کەواتە ئەمەش بەتایبەتی دێڕەکانی دە و یانزە و دوانزە دە یانزە دوانزە قەلەق و کەئابەی تێدایە ئەمە وەکو شعرەکەی ئەتڵال با بڵێین ئەم بابەتانی تێدا بوو. بەڕێزان ئەمە وەکو شعری ئەتڵال کە باسمان کرد. ئێمە لێرە ئەم live ە وەسێنین دە دەقە چارەگێک ڕێز وەرەگرین دواتر ئەگەڕێن لاتان و ئەم جارە بابەتی موستەسناتان بۆ باس ئەکەم ئاخر بابەت کە لە وەحدەیەکەمە پێویستە خوێندکار بیزانیە و ئینشەڵا موستەسناتان باس ئەکەم پاش ئەم ناوبڕە ئەگەڕێنەوە بۆلاتان ڕێسێ وەرەگرین دواتر دێینەوە بۆ باسکردنی بابەتی موستەسنا جارێ خواتان لەگەڵ. هەر ئێستا پەیمانگای سلێمانی خولی ئاڵتونی بۆ سەرجەم خوێندکارانی پۆلی دوانزە ڕێک دەخات. پەیمانگای سلێمانی خاوەنی زۆرترین خوێندکار و زۆرترین نمرەی بەرز. تاکە پەیمانگا لە هەموو کوردستان کە زۆرترین وانە لە خولەکاندا دەخوێنرێت و تاقیکردنەوەی وەرزی بە خوێندکاران دەکرێت. خولەکە لەلایەن باشترین و بە ئەزموونترین مامۆستایانی سلێمانیەوە دەوترێتەوە. مامۆستایانی بیرکاری، ئەکرەم ئیکرام، ئالان بارام، عەبدولڕەحمان سدیق، سامان عەبدولڕەحمان. مامۆستایانی کیمیا، عادل محەمەد کەریم، ڕێبین مەحمود محەمەد. مامۆستایانی عەرەبی، سیروان عەبدولڕەحمان. مامۆستایانی فیزیا، ئاسۆ جیهانگیر عەبدوڵڵا، خەلیل عەبدولکەریم حەق موڕاد. مامۆستایانی ئینگلیزی، زانا کاکەبرا، گۆران محێدین. کوردی، ڕزگار سابیر عەزیز، زیندەزانی، کاوە ئەحمەد محەمەد. ساڵانە چەندین فیستیڤاڵی تایبەت بە خوێندکاران ساز دەکەین بۆ ئەوەی بتوانن بە دەروونێکی ئارامەوە پێشوازی لە پۆلی دوانزە بکەن، شێوازەکان و هونەری کۆششکردنیان فێر دەکەین لەلایەن باشترین ڕاهێنەرانی بوارەکەوە. بۆ هاتوچۆی خوێندکاران پاس دابین کراوە. تا کۆتایی ساڵ لەگەڵتان بەردەوام دەبین. پەلە بکە و ناوی خۆت تۆمار بکە. پەیمانگای سلێمانی، گەڕەکی مامۆستایان، بەرامبەر پارکی ئازادی، تەنیشت سەرپەرشتیاری پەروەردەیی. ژمارەی مۆبایل، 0770 261 44 34 یان 0750 858 94 93. پەیمانگای سلێمانی خەونی بەدەستهێنانی نمرەی بەرز بەدی بێنە. نمرەکەم خۆشەوێ شانازی پێواکەم. منیش نمرەکەم خۆشەوێ چونکە خەونی چەند ساڵەی منە. هاوڕێیەتیمان داهاتوومان پێکەوە بنیات دەنێین. وێنەکانمان جوانترەبن لەگەڵ نمرەکانمان. هەمووان دڵخۆشین بە سەرکەوتنمان، بە ئایندەمان، بە نمرەکانمان. ئایندەتان. لەگەڵ پەیمانگای سلێمانی. بەدەست بێنن. پەیمانگای سلێمانی پێشەنگ لە سلێمانی.